بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی بەئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە. پاش ئەوەی کە یاری یانەکان وەستا و ئێستا بەس هەڵبژاردەکان سەرقاڵی ئەنجامدانی یاریەکانن و شەوی رابردووش چەند یارییەک ئەنجام درا کە لە نێویاندا چەند ڕووبەڕووبوونەوەیەکی تایبەتی تیا بوو. بۆیە بە شێوەیەکی گشتی ئەمڕۆ هەوڵ دەدەم وەستانێک بکەین لەسەر یاری هەڵبژاردەکان، لەسەر هەڵسەنگاندنێک بۆ هەڵبژاردەکان، ئەگەرچی پێوەرێکی ڕاستەقینە و واقعیمان بۆ نموونە لەسەر بەشێک لە هەڵبژاردەکان لەبەردەستا نییە، بەڵام بە هەڵسەنگاندنی ئەم یاریانە بە دەرکەوتنی کۆمەڵێک گۆڕانکاری لە هەڵبژاردەکانە دەتوانین ئێمە دەست بخەینە سەر کۆمەڵێک خاڵ و باسیان لێ بکەین کە لە گرنگترین ئەنجامەکانی دوێنێ بردنەوەی بەڕازیل بوو لە ئینگلتەرا بە تاکە گۆڵێکی جێف ئەندرێک کە گۆڵێکی تایبەت بوو بۆ یاریزانە تەمەن 17 ساڵەکە یاریزانە نوێکەی یانەی ڕیاڵ مەدرید و هەروەها بردنەوەی ئەڵمانیا بەرامبەر بە فەڕەنسا کە ئەویش یەکێکی دیکە بوو لە ئەنجامە تایبەتەکانی کە بەدەست هاتن لە یارەکانی شەوی ڕابردوودا و حەزیش دەکەم قسێکیش لەسەر ئینگلتەرا بکەین لە ئەو ئەو ماوەی کە ئینگلتەرا بە چ دۆخێکا تێپەڕێ بە چ دۆخێکا تێنەپەڕیوە قسێکیش لەسەر ئینگلتەرا بکەین. ئەوەی لە بەڕازیل ڕوویدا شەوی ڕابردوو چی بوو؟ بارودۆخی بەڕازیل، ئەو سەرکەوتنەی کە دەستەبەری کرد، گۆڕینی ڕانەری نوێ، چی گۆڕا لە بەڕازیل؟ تەبعەن ئێمە لە ماوەی ڕابردوو قسەیەکمان لەسەر بەڕازیل کردووە و بەردەوام وتوومانە هەڵبژاردەی بەڕازیل بۆتە قوربانی ئەوەی کە ڕاهێنەری کاتی دادەنێت. ئەو ڕاهێنەرە کاتییە زیانێکی زۆری بە سامبای بەڕازیل گەیاندبوو. بۆ؟ خۆت دەزانی تۆ ڕاهێنەرێک کە پێی وترابوو لەوەی کە تۆ بە شێوەیەکی کاتی لەم پۆستەیا بەردەوامەبی تا ڕاهێنەری دیارومان دیاریەکەین. هەمووتان لاتان ئاشکرایە بەڕازیل لە ماوەی ڕابردوو لە گفتوگۆی بەردەوامدا بوو لەگەڵ کارلۆ ئەنچلۆتی، تەنانەت میلیتاو و ئیدرسۆن و ڤینیسۆس جۆنیۆر و ڕۆدریگۆ و کۆمەڵێک لە یاریزانەکانی بەڕازیل بە ئاشکرا ئیتیحادی بەڕازیلی و ڕاگەیاندنەکانی بەڕازیل باسیان لەوە کرد کە بەڕازیل لە گفتوگۆدایە لەگەڵ کارلۆ ئەنشلۆتی و پاش کۆتاییهاتنی هاوینی ئەمساڵ و پێش دەستپێکی کوپا ئەمریکا ڕاستەوخۆ ئەنشلۆتی پاش وازهێنانی لە ڕانێرایەتی ڕیاڵ مەدرید یاخود بەجێهێشتنی ڕانێرایەتی ڕیاڵ مەدرید دەبێتە ڕانێرای بەڕازیل بۆیە بەڕازیل لە ماوەی ڕابردوو بەردەوام دێنیزی دەکردە یاریدەدەری ڕاهێنەر، ئەگەرچی بەشێکی گەلی بەڕازیلیش بەشێکی یاریزانە کۆنەکانی بەڕازیل ڕەتیان دەکردەوە کە ڕاهێنەرێکی بیانی پۆستی ڕاهێنەرایەتی هەڵبژاردەکەیان بگرێتە ئەستۆ، بەڵام ئەمە بابەتی بەڕازیلییەکان بوو لە ماوەی ڕابردووە و زۆرترین قسەی لەسەر کرا و زۆرترین بابەتی لەسەر بوو کە ڕاهێنەری بەڕازیل دێنیز دوور دەخرێتەوە و کە ئەرکەکەی بەجێڵێ و کارلۆ ئەنچلۆتی ڕانەرایەتی بەڕازیل وەردەگرێت. ئەمە وای کردبوو دێنیز نەتوانێت وەکو پێویست خزمەتی هەڵبژاردەی سامبای بەڕازیل بکا و نەتوانێت کۆمەڵێ بڕیاری یەکلاکەرەوە بە یاخود کۆمەڵێ بڕیاری تایبەت با بەم هەڵبژاردەیە کە جێدەستی ئەم ڕانەرەی پێوە دیار بێ بەڵکو کە ئیتیحادی بەڕازیلی ڕۆڵێکی بەرچاوی هەبوو لە دیاریکردنی پێکهاتەی لە دیاریکردنی 23 یاریزانەکە لەوەی کە لە داهاتووە بەڕازیل پشتی پێدەبەستێت چونکە ئەم ڕانەرە کاتی و خاوەن دەسەڵاتی خۆی نەبوو لە تیپەکە. پاش ئەوەی کارلۆ ئەنشلۆتی بۆندەکەی نوێ کردەوانێ و لە ڕانەرایەتی ڕیاڵ مەدرید بەردەوامی پێدرا تا ساڵی 2026 ئیتر هیچ هیوایەک بۆ بەڕازیل نەما بۆی گرێبەست لەگەڵ ئەنشلۆتی بکا بۆیە بە ناچاری ئیتیحادی بەڕازیلی بڕیاریدا دۆریڤاڵ جۆنیۆر بکاتە ڕانەری تیپەکەی کە یەکێکە لە ڕانەرە ناودارەکانی بەڕازیل، ڕاستە وەکو ناوبانگ وەکو سکۆلاری وەکو پێرێرا و ئەم ڕانەرانە نییە، بەڵام دۆریڤاڵ جۆنیۆریش یەکێک بووە لە ڕانەرە دەرکەوتووەکان لە بەڕازیلا و بڕیاریدا بیکاتە ڕانەر. من گرنگترین خاڵ لە دۆریڤاڵ جۆنیۆر ئەگەر بمەوێ باسی بکەم جورئەتێکی زۆرە لە گۆڕانکاریکردن لە پێکهاتەکەی یانی ئەگەر دیقەتی یاری ئەمشەو بین یانی ئەمشەو بەڕازیل جگە لە دانیڵۆ چوارەکەی دیکەی بە گۆڵپارێزەوە بە دوانەی دڵی بەرگریەوە بە بەرگریکاری باڵی چەپەوانێ یانی وەکو یاریزانی سەرەکی بەو جۆرە دەرکەون. لە بەڕازیلا ئەم ئەرکەیان پێ پێ نەسپێرابوو. بەڵێ بەڕازیل لە ماوەی ڕابردوو گۆڕانکاری لە ناوەندا کرد و ئەمجارەش گۆڕانکاری کرا و گۆمێسی وڵڤەرهامپتن هاتەوە لە پێگاتەی سەرەکی بەرامبەر ئینگلتەرا یاری کرد بە ئەزموونەی لە پریمەرلیگ بوو توانی یاریی زۆر ناوازە بەرامبەر بە بەرازیل پێشکەش بکات و سیانەی ڕافینا و ڤینیسیۆس و ڕۆدریگۆش بە هەمان شێوە لەم یارییە یاری کرد و دەرفەت درا بە ئێندریک و دەرفەت درا بە کۆمەڵێک یاریزانی لاوی دیکە کۆمەڵە یاریزانی لاوی دیکەش دەرفەتیان پێدرا خاڵی یعنی خاڵی گرنگ لەوەی کە ئەم ڕایەنەرە هات تێکەڵەیەکی لە یاریزانی بە خولی بەڕازیلی و تێکەڵەیەکی لە یاریزانە ئەوروپیەکان بانگێشتی یاریزانە ئەوروپیەکانی کرد پێکەوە یاریی ناوازەیان بەرامبەر بە ئینگلتەرا ئەنجامدا. ئەمە پێودانگی کۆتایی نییە لەسەر دۆریڤاڵ جۆنیۆر بەڵکو سەرەتایەکە یانی ئاماژەیەکی سەرەتاییە. ڕانەرێکە کە هاتووتە شوێنەکەی خۆی ڕاستەوخۆ گۆڕانکاریی کردووە بەشکە جێدەستی خۆی بە هەڵبژاردەکەوە دیار بێ و دەرەنجامەکەشی جگە لەوەی بەرامبەر بە ئینگلتەرا بردیەوە خۆ هەموو شتێک ئەو بردنەوەیە نییە نا بە ئاست و بە ئەنجامیش بەڕازیل ئاستێکی ناوازەی بەرامبەر بە ئینگلیزەکان پێشکەش کرد لە ڕووی لایەنی بەرگری، لە ڕووی ڕێکخستنی ناوەند و لە ڕووی لایەنی هێرشبەریشەوە کە مەترسیدارتر لە ئینگلیزەکان دەرکەوتن و لە چەندین بۆنەدا مەترسی زیاتریان لەسەر گۆڵی ئینگڵتەرا دروست کرد لەوەی کە ئەنجامەکە قورستر بکەن. ئەمە خاڵێکی وەرچەرخانە و خاڵێکی تایبەتە بۆ بەڕازیل و پێویست دەکا کە دۆریڤاڵ جۆنیۆر لەسەر ئەم بانگێشتکردنی ئەستێرە لاوانە بۆ هەڵبژاردەکە گرنگی پێبدات نەک بەو لێشاوە زۆرە تاوان هەموو جارێکیش لاوەکان ئیسفادەت پێناگەێنن هەمویان بەڵام مەفروزە بەڕازیل کۆمەڵێ وەچی نوێ لە دڵی بەرگری لە باڵەکان تاقی بکاتەوانێ مەجالیان پێ بدات ئێستا من حەز دەکەم یعنی لە یاری شەوی ڕابردووشا لەبری دانیلۆ ینی لە ناخی دڵمەوە حەزمە کرد بەڕازیل گۆڕانکارەکانی بۆ جۆرە بکە کە هەموو دەم و چاوە نوێکان دەربکەون و ئەو ئەستێرە لاوانەی کە لە تیپەکەیا دەدرەوشێنەوانێ بە تایبەتی بەرگریکاری باڵی ڕاستی یانەی جیرۆنا کۆتۆ ینی من پڕ بەدڵ پاش بانگێشتی بەڕازیلی کرد کۆتۆ حەزمە کرد ئەم شەوی ڕابردوو لە شوێنی دانیڵۆش یاری بکردا بەڵام تۆ ناکرێ سێ یاریزانی نوێ گۆڵپارێزێکی نوێ لەگەڵیشیا دانیڵۆ ئاینتۆ کاسمیرۆ یاری پێ نەکردووە هاتووی یاری بە برۆنۆ گیمارێش و یاری بە گۆمێس و یاری و بە پاکویتا کردووە بۆیە یانی شتەکان ناکرێت تۆ هەموو شتێ دەستبەرداری بی ڕاستەوخۆ سەردەمێکی نوێ دەست پێ بکەیت دۆریڤاڵ جۆنیۆر هەنگاوێکی باشی دەست پێ کرد و پەیامێکی باشی بە گەلی بەڕازیل گەیاند و ئەنجامێکی باشی هێنا و نموونەیەکی جوانی بەڕازیلی لە یەکەم یارییان نیشاندا. ئەمە خوێندنەوەیەکە پاش ئەنجامدانی یەکەم یاری. باسم نە لە کوپا ئەمریکایە، نە لە یارییەکانی داهاتووە، نە لە مۆندیالی داهاتووە بە یەک یاری کردبێت، نە من ڕانەرێکی نوێیە ئەم ڕانەرە ناکەم بە ئەوەی کە بڵێن فەرزی کەم بە سەر هەمووانە نە بەڵام خوێندنەوەکانی پاش ئەنجامدانی یەکەم یاری بە ئێوەی بەڕێز دەڵێم من ئەمە بۆ ئێوە ڕوونەکەمانە لە بەرامبەردا گاریس ساوسگەیت ڕۆژ لە دوای ڕۆژ ئینگلیزەکان بێهیواتر دەبن یعنی ساوسگەیت 2018 هیوایەکی بۆ ئینگلیزەکان بەخشی، هیواکە لە گۆڕ نرا. 2020 لە یۆرۆ گەیشتە یاری کۆتایی لە ناو یاریگای وێمبڵی بەرامبەر بە ئیتالیا شکستی خوارد. 2022 لە مۆندیالی قەتەر بەرامبەر بە فەرەنسا لە قۆناغی چارەکی کۆتایی شکستی خوارد. ئێ تەواو ئەم دەرفەتە کۆتایی هات. یەعنی تۆ ئەگەر گواردیۆلاش بیت، بەشێکی زۆری هاندەرانی کوردستان گواردیۆلایان زۆر خۆش دەوێت لەسەر و ڕانەرەکان لێن بین بۆیە منیش بە لەهجەی ئەوان ینی بەو دیوە قساکەم ئەگەر گواردیۆلاش بیت پاش ئەوەی تۆ مۆندیالێک و یۆرۆیەک و مۆندیالێکی دیکە بە باشترین پێگاتەوە و بە بەهێزترین پێگاتەوە و بە چانسی میوانداریکردنی پاڵەوانێتیەک لە یاریگای خۆتا و لە نێو هاندەرانی خۆتا دەستەبەرت نەکرد، ئیتر شایانی ئەوە نیت تۆ لەم پۆستەیا بەردەوام بیت. شایانی ئەوە نیت لەم پۆستەیا بەردەوام بیت. سەیری کەن من لە دۆریڤاڵ کۆمەڵێک خاڵی بەهێزم بۆ ئەنجام یاخود کۆمەڵێک گۆڕانکاریم بۆ ئەنجامدان کە جەدەستی ئەم ڕانەرە بەم تیپەوە دیار بێت. کۆمەڵێک گۆڕانکاری با نەڵێم خاڵی بەهێز دەڵێم کۆمەڵێک گۆڕانکاری یعنی عەقڵانییە وەرە ئێمە با بیرێ بکەینەوە بزانین ئەم یاریزانانی ساوزگەیت بانگێشتیانەکە ئینگلتەرا خاوەنی ئەمانەن ئێ باشە تۆ بۆ نمونە برانسوای تێنیت لە بەرگری لە ئێڤەرتۆنەوانێ بە ئاستی سەرسامی بۆیە نەهێناوتەتە هەڵبژاردەکەوە ئەی کوا دەرفەتدان خۆ هیچ گلەیەک لەسەر پیکفۆرد نەبوو لە یاری ئەمشەو ئێ گۆڵچیی نوێ ئێ کوا دەرفەتدان هەر ماگوایەر و ستۆنز هەر واڵکەر هەر چیلوڵ و لۆکشاوی تیا وایە هەر لۆکشاو یعنی من سەیرم لێ ئینگلتەرا ئەم هەموو یاریزانە بانگێشتەکە خاوەنی ئەم هەموو یاریزانەیە یعنی سەرەڕای گۆڕانکارەکانی شەیکام هەڵبژاردەیە ناتوانێ ینی هەنگاوەکانی بەرەو ئەوە بڕوا کە هەیە بۆ نمونە تۆ یاریزانێکی لاو لە مانچستەر یونایتد ماینۆ هێناوە لە مانچستەر یونایتد داوانێ ئقەی چیەکە یعنی من من لێوە دەپرسم کالاگەر ڕۆڵی چییە لە چێڵسی یعنی تۆ چاوت لە چێڵسیەکی دەیەمی پریمەرلیگ یانزەیەمی پریمەرلیگە بچی یاریزانەکەی بێنی ئەی تیپەکانی پێشەوە باشە ئەی مادیسۆن ئەم وەرزە لە تۆتنامە ئەی تۆ دیکلان ڕایس لە ئیرتیکاز یاریەکە ئیتر پێویست ناکات تۆ ئەم خۆڵ خەڵەتان نەبکەی هەر چوار دوو سێ گەر چوار دوو سێ چوار دوو سێک بۆ کاتی کاڵڤن فلیپس بوو ئێستەش یاری چوار دوو سێگەکەی کالەگەر لە پێشتر یاریەکە یعنی یعنی ئەم ئامانجە ناپێکی ئەگەر هەر یاریەکەی ئەوە سێرە لاوەی مانچستەر یونایتد هێناوە ماینۆ هێناوە ئێ دەوەرە دەرفەتی پێ بۆرە یاری پێ بکە ڕاستە تۆ بە بەدلی یاری پێکی بۆ نمونە ئۆلی واتکینس بۆی یاری نەکردنی هاری کین و بۆی بەشداری نەکردنی هاری کینەوە هاتە ئەم دەرفەتە. ئێ ئیڤان تۆنی شێناوە لە برینفۆردانێ ئێ دە دەرفەتێکی بدەرێ. ئێ دەی ڕاشفۆرد تەواو نەبوو کاکە. کۆتایی نەهات ڕاشفۆرد. یانی خزمەتی ڕاشفۆرد بۆ ئینگلتەرا و بێ خزمەتی ڕاشفۆرد بۆ ئینگلتەرا کۆتایی نەهاو کاکە. چاوەڕێی چی سەوزکەی لە سەر ڕاشفۆرد. یانی بە جدی ڕاهێنەری هەر ئەوە نییە کە بڵێن ڕاهێنەری ئەم تیپەی تو بەم بەم جۆرە بیکەی کۆمەڵێ جورئەت یاخود کۆمەڵێ بابەتی تایبەت هەیە بۆ ڕاهێنەرە کە بۆ ڕانەر کە ئەنجامی بدات ئەم بابەتە تایبەتانە وات لێ دەکات کە هێندەی دیکە لەگەڵ کار و پیشەکەدا تێکەڵ بی و هێندەی دیکە هەمووان ستایشت بکەن و هەمووان باست بکەن لە بری و ڕەخنەت لێ بگرن. یانی ئەم ساوزگەیتە هیچ نوقتەیەکی بەرەو پێشچوون بەرەو ئەم هەنگاوە نانێ یانی نابینی ئەم پێگاتەی ئینگلتەرا دیاریکراوە وەچی نوێ تا هەڵبژاردەکە بەڵێ یاریزانی نوێ بانگهێشتی ئینگلتەرا دەکرێت بەڵام دەرفەتیان نیە دەرفەتیان نیە ئیتی کاکە تۆ یاریەکە دۆستانەیە ئامادەکاریە ئێ لە ئامادەکاریە تۆ چیت ئەوێ یعنی تۆ ئێمە تێگەیشتوین لەوەی کە ماگوایەر و ستۆنز لای تۆ ئەساسن تێگەیشتوین کە کایل واڵکەر ئەساسە تێگەیشتوین کە پیکفۆرد ئەساسە تێگەیشتوین چیڵوڵ و لۆکشاوە گەر هەچ کامێکیان وجودیان نەبێ ئەساسن تێگەیشتوین لەوەی دیکلان ڕایس یاریزانی سەرەکی تۆیە فۆدین باڵی چەپ باڵی ڕاستی هێرشبەری تێویش بەوەی ئەم چەند یارییەکە کردوێتی گنا فۆدینیش بەخوا یاریزانێکی یەدەگ بۆ لای ساوسگەیت تێگەیشتوین تۆ ڕاشفۆرد یاریزانی تۆ ئێمە یعنی ئەم ئەم حاڵانە ڕوونە بێلینگامەوە حاڵەتێکی دیکێ هاری کینیش لە تیپەکە و میارێ واتینز بۆی یاری نەکرد یاری کین و یاری کردووە ئێ تۆنی وێناوە دە دەرفەتێکی پێ بدە لە ئینگلتەرا ئەو یاریزانانەی کە هاتوونەتە ئەم تیپەوە دە دەرفەتێکی یاریکردنیان پێ بدە. من بەداخەوە ئەم جورئەتە لە ساوسگەیتا نابینم و لە ئینگلتەراشدا نایبینم، سەرەڕای ئەوەی کە بڕوا بکەن هەچ ڕاهێنەرێک ئێستا بکەیتە ڕاهێنەری ئینگلتەرا تەنها ڕاهێنەرایەتی ئینگلترا ڕاهێنەرایەتیی زۆر خۆشە. تەنها تەوزیفکردنیە، تەنها پاکسازیەکی لە نێو یاریزانەکانە. ئاڕاستەکردنی یاریزانەکانی یانی کارێکی زۆر ئاسانە کام یاریزانەی لە ئینگڵتەرا ئەتەوێت کە پلانی چوار سێ سێی تێگەیەنی زۆر باش لێی تێگەیشتووە تێ پلانی پێ سێ پێنج دووی تێگەینی زۆر باش لێو تێگەیشتووە چوار دوو سێیەکی پێڵی زۆر باش ئەزانێ چییەکە چوار سێ سێی پێڵی زۆر باش ئەزانێ چییەکە سێ یەک سێ یەک سێ یەک یانی ئەم ئەم گۆڕانکاریانەی کە بۆ نمونە لە بواری ڕانانا هەیە کە ڕایەنەر هەیە بۆ نمونە هەنێ جار بە سێ دڵی بەرگری یارییەکە یەتەوە ناوەند، سێ یاریزان یەتەوە پێشەوە، چوار یاریزان یاریەکان لە پێشەوە، دوو هێرشبەر، ئەها چەنەها گۆڕانکاریمان هەیە لەوەی کە لە تەکتیکی تۆپی پێیا ڕوونەیا، لە پلانی ڕانەرەکانە ڕوا، یاریزانەکانی ئینگلتەرا هیچیان کێشەیان نییە لەبەرئەوەی هەمووان پێرفێکتن و هەمووان لەسەر دەستی ڕانەرە تایبەتەکان لە ئینگلتەرا یاری دەکەن و لەژێر دەستی ئەو ڕانەرانەیا دەرکەوتوون. یانی ئاستی ڕانان لە ئینگلتەرا لە ئاستێکی لوتکەدایە، لە ئاستێکی بەرزدایە، بۆیە یاریزانەکان هیچ کێشەیەکی تەکتیەکییان نییە. بۆیە تەنها ئەوە گرنگە ئەو ئەرکە چییە کە دەدرێ بەسەر ئەم یاریزانانەیە. ئەو ئەرکە چۆن دابەشەبێ لە یاریگادا کە دەدرێت بەسەر ئەم یاریزانانەیە. ئەم پەیامە گرنگە کە بگاتە یاریزانەکان. ئەم ئاراستەکردنەی یاریزانەکە گرنگە. هەرچی دیکە هیچ گۆڕانێکی گەورە نایەوێت لە ئینگلتەرا لەبەر ئینگلتەرا لە ڕووی quality و پێکهاتەوانێ یعنی ئەتوانم بڵێم ئینگلتەرا و فەڕەنسا دوو تاکە دوو هەڵبژاردە لە جیهانە کە لە هیچ هێڵێکا نوقسانیان نییە و لە هەموو مەرکەزەکانە دوو بە سێ چوار یاریزانیان هەیە ئەرژەنتین پاڵەوانی جیهانە بەڵێ بەڵام ئەرژەنتین تیپەکەی کامڵ نییە. بەڕازیل گەورەترین هەڵبژاردەی جیهانە، بەڵام هێشتا کامڵ نییە بەڕازیل. ئینگلتەرا و فەڕەنسا دوو کامڵترین هەڵبژاردەن بەدوایە پرتوگال. یانی بەڕاستی ئەم هەڵبژاردانە لە ڕووی quality و لە ڕووی یاریزان و لە ڕووی زۆری یاریزانەکانەوانێ باشترین پێکهاتەیان هەیە. بەهێزترین پێکهاتەیان هەیە تەنها ئاڕاستەکردنێکی باشیان هەیە کە ئەم هەڵبژاردەیە ئاڕاستە بکات بۆی ئەم تیپە بزانێت چۆن مامەڵە لەگەڵ یارەکاندا دەکا و بزانێت چۆن ڕێگەی سەرکەوتن لە یارەکاندا بدۆزێتەوە. ئەڵمانیا لەگەڵ تۆنی کرۆس، ئەڵمانیا لەگەڵ جولیان ناگلیزمان. تەبان من وەکو خودی خۆم وەکو وەرزش دۆستێک وەکو کەسێک کە حەزم بە گەورەبوونی فوتبۆڵە و حەزم بە دەرکەوتنی وەچەکانی ناو فوتبۆڵە پڕ بەدڵ هیواخوازم لەوەی کە جولیان ناگلیسمان لەگەڵ ئەڵمانیا سەرکەوتوو بێ بۆ وەکو ئەڵمانیا وەکو هاندەری ئەڵمانیا بە هیچ جۆرێک ینی من هاندەری ئیتالیام یانی وەکو ڕکابەری وەکو دیوی ڕکابەری هیچ ئارەزوو ناکەم ئەڵمانیا براوە بێ بەسەر ئیتالیا براوە بێ بەسەر شوێ بەڵکو حەز دەکەم ئیتالیا لەمیان براوەتر بێ و سەرکەوتووتر بێ بەڵام بۆچی ئەڵێم حەز بە سەرکەوتنی ئەڵمانیا دەکەم حەز بە سەرکەوتنی جولیان ناگلیسمان دەکەم ناگلیسمان یەکێکە لەو ڕایەنەرە لاوانەی کە من بە تامەزرۆیەوە چاوەڕێی داهاتووی ئەم ڕایەنەرەمە کرد و زۆر بە تایبەتی لە هۆفینهایم دواتر ڕید بۆڵ لایپزیگ و بایرنیش یانی حەزم بە سەرکەوتنی ناگلیزمان کردووە لەگەڵ ئەوەی هەمیشە ڕەدم کردوێتەوە پشتگیری هاوڕێکانم بکەم لەوەی پێشوەختە گرەویان بە داهاتووی ناگلیسمانەوە کردووە من وەک ئەوان نەبووم بڵێم ناگلیسمان وا ئەکا وا ئەکا وا ئەکا وا ئەکا حەزم کردووە لە ناخی دڵمەوە کە وا بکا حەزم کردووە نێوان ئێڵێن وا بکە بەڵام من هەمیشە ڕەدیەوە ماوەتەوە پێداگرم لەوەی کە بەم جۆرە تۆ ڕانەرێک هەڵبنێی لە کاتێکا هیچ نییە هێشتا هەنگاوەکانی سەرەتاین بەڵام وەکو ئارەزووی دڵی خۆم من حەز دەکەم ناگلیزمان بۆ ترۆپکی ڕانەریە بگات چونکە ڕاهێنەرێکی لاوە و گەنجێکە کە جێدەستی لایەنەکانی هۆفینایم و لایبزیگ زۆر بە جوانی نەخشان و لە بایرنیش لەسەر ڕێگەیەکی ڕاست بوو بەڵام لێیان تێکگا و مێژووەکەیان لەکەدار کرد و لە ئەڵمانیاش هاتووە بەرپرسیارێتیەکی زۆر قورسی گرتۆتە ئەستۆ، بەرپرسیارێتێکی زۆر سەختی گرتۆتە ئەستۆ کە جێگەی هانز فلیکی گرتۆتەوە لەوەی ئەڵمانیا بەڕێوەبەرێ و ئەڵمانیایەکی لەو پەڕی ڕووخاویەوە وەرگرتووە بەشکە بۆ یۆرۆ ئامادەی بکا، یۆرۆی نێو یاریگای خۆیان، یۆرۆی نێو وڵاتی خۆیان. ئەمە وا دەکات ئەرکی ناگلیسمان ئەرکێکی زۆر قورسێ، بۆیە من. لە داهاتووی ئەم ڕانەرە ئەترسم. لەوە ئەترسم کە پاش ئەوەی کە لە ئەڵمانیا شکست بێنێ، خۆ خۆ بەرپرسیار نییە بەرامبەر ئەڵمانیا. ئەسڵەن ئەڵمانیا بێ لە دوای یۆرۆی 2024 ەوە ئەم دەرفەتەت بداتە ناگلیزمان. یانی ڕای ناگلیزمان ڕانەرێکی لاوە، هێشتا نەگەیشتۆتە 40 ساڵ، تۆ ڕانەرایەتی بایرن بکەی، ڕانەرایەتی ئەڵمانیا بکەی، بە هەموو خەونێکی ڕانەری بگەی، لە هەردوو هەنگاوەکەشا یانی زوو بێت زوو هەم بۆ ڕانەرایەتیکردنی بایرن و دواتر لێ تێگان مامەڵەکردن بە سەرکارتا هەم بۆ ڕانەرایەتیکردنی ئەڵمانیا. لەم ڕۆوە من دڵخۆشم بە ناگلیسمان و دڵخۆشم بۆی کە سەرکەوتوو بێت لە کارەکە و دڵخۆشم بەوەی کە جارێکی دیکە ڕووبەڕووی شکست نەبێتەوە چونکە پاش شکستی ئەڵمانیا گەر بێت و لە ئەڵمانیا ناگلیسمان شکست بێنێ زۆر قورسە و ڕانەرە وا بە زووی بکەوێتەوە سەر ڕێچکەی کاری ڕانان و ئەو متمانە گەورەی کە لە ماوەی ڕابردوو بە ناوی ناگلیزمان و بە بەهێزی ناگلیزمانەوە دەکرا جارێکی دیکە پێی بکرێتەوانێ. سەبارەت بە ئەڵمانیا لە یاری شەوی ڕابردووی بەرامبەر بە فەرەنسا تاوان هەمان خاڵ دێتەوە سەر ناگلیسمان لەوەی کە ژیرانە قەناعەتی بە تۆنی کرۆس کرد لەوەی کە بێتەوە سەرکردایەتی ناوەندی ئەڵمانیا بکا، لەوەی بێت کە لە ناوەندی ئەڵمانیا بەڕێوە بەرێت، چونکە لە ماوەی ڕابردوو بەداخەوە چ کیمی چ گۆرتسیگا نەیانتوانیوە پێگەی تۆنی کرۆس لە ئەڵمانیا پڕ بکەنەوە. ئەو کەلێنەی کە تۆنی کرۆس لە غیابیدا لە ئەڵمانیا دروستی کردبوو پڕی بکەنەوە. بۆیە ناگلیزمان ڕاهێنەرێکی تەکتیکی پێرفێکتە ناگلیسمان یەکێکە لە ڕاهێنەرە لاوە ژیرەکان تایبەتمەندەکان یەکلا بۆ لەوەی کەلێنی هەیە لەم هێڵەیە ئەڵمانیا ناتوانێت ئەم هێڵە بە یاریزانێک پڕ بکاتەوە کەلێنێک دروست بووە لە پێکهاتەی مانشافتا دەبێت ئەم کەلێنە پڕ بکرێتەوە بەچی بە بانگێشتکردنەوەی تۆنی کرۆس ئەمە کارێکی ناوازەی ناگلیزمان بوو بۆ تیپە کە ئەنجامیە. دەرخستنی یاریزانە لاوەکان، دەرفەتدان بە یاریزانە لاوەکان. لیڤەرکوزن یەکەمە، ڤێرتز دەرکەوتووە، شتوتگارت دەرکەوتووە، وەرە دەرفەت بە یاریزانەکان ئێم شتوتگارت پلەی سێیەمی گرتووە. ناکرێ هەر ئەم وەچە کۆنانە بێ، دەرفەتیان ئێمێ. ڤێرتز سەرەکی بووە ئەم یارییە لە ئەڵمانیا. گوێ نەدرا بە یاریزانەکانی دیکە، گوێ نەدا ئەم ئەمانە کۆمەڵێ خاڵی گەشبینین کە لە تیپێکا بیبینی، کە لە ڕانەرێکا بیبینی بیەوێ گۆڕانکاری بکات، لە هەڵبژاردەیەکا بیەوێ گۆڕانکاری بکات، لە پێکهاتەیەکا. ئێستەش دووپاتی ئەکەمەوە هێشتا بۆ ئەڵمانیا زووە قسەی لەسەر بکەین، بەڵام ئاماژەی ئەم یاریەی فەڕەنسا و دەرکەوتنی ئەم یاریەی فەڕەنسا و ئەو گۆڕانکاریانەی ناگلیسمان کردی پێمان دەڵێت، بە هاندەرانی ئەڵمانیا ئەڵێت ئەڵێت دڵخۆش بن و چاوەڕێ بکەن بزانن بۆ داهاتوو چی دەبێ و لە داهاتوودا چی دەگوزەرێ بۆی کە ئەڵمانیا گۆڕانکاری گەورەی بەسەردا بێت. بەڵام دۆخی ئینگلتەرا بە پێچەوانەوەیە و دۆخی کۆمەڵی هەڵبژاردەی دیکەش هەر بە پێچەوانەیەوەیە کە ئەمە قسەکردنێکی گشتی بوو لەسەر یاری ئەم هەڵبژاردانەی کە شەوی ڕابردوو دەرکەوتن. سەبارەت بە فەڕەنسا و دیدیە دیشامپیش من پێم وایە لە مێژە یانی فەڕەنسیەکان متمانەی تەواویان بە دیشامپ هەیە لەوەی کە ئەم ئەرکەیان بۆ بەڕێوەبەرێ و تێ بڕیاریان داوە کە دەستبەرداری دیشامپ نەبن ئەگات دیشامپیش وەکو چۆن بۆ ساوزگەیت باسم کرد ڕاستە دیشامپ براوەی مۆندیال بۆ ساڵی 2018 بەڵام بە چاو ئەرکەی کرد دیشامپ یۆرۆی 2016 و مۆندیالی 18 و یۆرۆی 20 و مۆندیالی 2022 دەرفەتانی زیاتر وەرگرتووە دیشامپیش شایانی ئەوە نەبووە کە بەم جۆرە لە ڕانەرایەتی فەڕەنسا بەردەوام بێت و فەڕەنسا دەبوایە بیری لە ڕانەرێکی نوێ بکردایەتەوە کە سەرپرشتی ئەم کۆمەڵەی ئەستێرەیە بکات بەڵام بەردەوامی یاوە بە دیشام و پێکهاتەی فەڕەنساش ئەتوانێت شتی زۆر قورس لە تۆپی پێیا بکات و دەتوانێت بەردەوامییەکی گەورە لە تۆپی پێ و لە ڕکابەرەکانی تۆپی پێ بەخۆی بدات کە ئەمە لەسەر ئەو چوار هەڵبژاردەی کە لە شەوی ڕابردوو یاریەکانی خۆیان بە ئەنجام گەیان کاک هێمن ئەڵێ ئەڵێ بە ڕای تۆ یاریکردنی تۆنی کرۆس لەگەڵ ئەڵمانیا وای نەکرد کە ئەڵمانیا بەهێزتر بێ کاک هێمن ئەمە واقعیەکی تەواوە ینی تۆ بێنە پێش چاوی خۆت کرۆس چی لە ئەڵمانیا گۆڕی و ئەم یاریە بۆ ئەڵمانیا بەم جۆرە دەرکەوت یا بە دیوێکی تر بامە بیر بکەینەوە چۆن ناگلیسمان. قەراری دا گفتوگۆ لەگەڵ تۆنی کرۆسدا بکات لەم بڕیارەی پاشگەزی بکاتەوە. کاتێک تۆ ڕاهێنەری تیپێکی ڕاهێنەرایەتی شوێنێک وەردەگری سەرپەرشتی شوێنێک دەکەی بەدوای باشترین کەرەسەکان ناگەڕێی بەدوای ئەوەیا گەڕێی کە تۆ باشترین شت پێشکەشی ئەم متمانەیە بکەی کە پێت دراوە ئەم ئەم ئەرکەی کە پێت سپێراوە بە باشترین شێوە لەم ئەرکە دەربازت بێت. بەو پەڕی قەناعەتەوە جۆلیان ناگلیزمان پاش دەستنەکەوتنی یاریزان لەو هێڵەدا بڕیاری بانگهێشتکردنەوەی تۆنی کرۆسی دا و تەنانەت هی کرۆس بانگهێشتکردن نییە بەڵکو تۆنی کرۆس گفتوگۆی لەگەڵدا کرا و ڕاوێژی پێکرا و داوای لێکرا لەوەی لە بڕیاری وازهێنانی لە یاری نێودەوڵەتی پاشگەز بێتەوە. کۆمەڵێ یاریزان هەیە ڕاهێنەر بانگهێشتێکا و یەتە دیوی هەڵبژاردەکە، بەڵام نا، بۆ کرۆس جیاواز بوو. کرۆس بانگهێشتکردن نەبوو. کرۆس داوا لێکردن بوو، گفتوگۆکردن بوون لەگەڵیا و ناچار بوون پێی و یانی داواکارییان پێشکەش کرد، بۆیە کرۆسیش لە پێناو ئەڵمانیا و لە پێناو ناگلیسمانیش بڕیاری دا داواکەیان قبوڵ بکا و لە بڕیاری وازهێنانی یاری نێودەوڵەتی پاشگەز بۆوە گەڕایە بۆ هەڵبژاردەی ئەڵمانیا. یانی بارودۆخی کرۆس جیاوازە لەگەڵ ئەوانی دیکە. کرۆس بڕوا بکەن بە گەورەیی وازی لە یاری هەڵبژاردەکە هێنا یانی بە ناوێکی گەورەوانێ و سەرەڕای دابڕانێکی چەند ساڵی و لە ڕیاڵ مەدریدیشا خۆتان ئاگاتان لێتی کە چ کاریگەری هەیە و ئێستەش هەر بە گەورەی گەڕایەوە هەڵبژاردەی ئەڵمانیا چونکە داواکاری هەڵبژاردەکە بوو لەوەی بەو جۆرە بێ. کاک ئەڵوێس ئەڵمانیا دەمێکە سەرەڕمینە ڕم نەماوە من پاش کڵۆزە یانی لە ئاستی گۆمێزیش بەو جۆرە ڕازی نەبووم، ئەڵمانیا پاش میرۆسلاڤ کڵۆزە ئەو سەرەڕمەی جارانی نەماوە بە هیچ جۆرێک. کاک محەمەد مورادی شاڵا سبەی شەو باسی ڕیاڵ مەدریدە باسێکی تەواوی ڕیاڵ مەدریدە کاک وشێرە لە کاک محەمەد ئاه باشە مادام سەبارەت بە ئەرجەنتینە کاک وشیار کۆمێنتەکە دەخوێنمەوانێ ئەڵێ کاک محەممەد میسی چیتر ئەو توانایی ئەو توانایی ماوە پرسیارە وەک پێشتر ڕابەرایەتی ئەو هەموو ئەستێرە گەورەی ئەرژەنتین بکات یان ئەرژەنتین گەیشتۆتە بنبەست و زیاتر گەشە ناکات ئەرجەنتین لەسەر ڕێگەیەکی ڕاستە خۆ ئەرجەنتین من بە پێوەری دەستکەوت ینی نایەم هەڵسەنگاندن بۆ ئەرجەنتین بکەم بڵێم وەڵا مۆندیالی بردووە بەمە ئەرجەنتین نا ئەرجەنتین مامەڵەیەکی تەندروستی کرد تیپێکە ئەرژەنتین یاخود ئەرجەنتین ناوێکە هەر پاڵەوانێتیەک مامەڵەیەکی تەندروست بکات بەبێ ئەوەی پێگاتەکەی میسی بێ میسی نەبێ ڕۆناڵدۆ بێ ڕۆناڵدۆ نەبێ گوێرۆ بێ گوێرۆ نەبێ تەنها مامەڵە تەندروستەکەیەوە کە خۆی لەگەڵ واقعیەتا بگونجێنێ بە گەورەی خۆی نەبینێ ئەرجەنتین ئەتوانێت جێ دەستی خۆی بنەخشێنێ خۆ مۆندیالەکانی ڕابردووش و پاڵنتەکانی دیکە کە ئەرجەنتین نەیبردووە لە بەهێزی پێکهاتە و لە بێزی پێکهاتە نەبووە نەخێر لە خراپ مامەڵەکردنی بووە لە نێو پاڵەوانێتیەکەدا. کاک جوتیار ئەمە کۆتا پرسیاریش بێ کە وەڵامی ئەمەوە گۆڵی یەکەمی ئەڵمانیا گۆڵێکی تەواو تەکتیکی و پلان بۆ داڕێژراو بوو لە شێوازی سەرکەوتن وەرگرتنی تۆپ و تۆپ وەرگرتنەوە ئاراستەکردن کامل گۆڵێکی تەکتیکی بوو کە ئەڵمانیا بە ڕاهێنەرایەتی ناگلیزمان و بە سەرکردایەتی تۆنی کرۆس پلانی بۆ داڕشت. شیکاری وەرزشی لێرەدا بە کۆتا دێنم. شاد و کامەران بن خواتان لەگەڵ.